سڵاو بەڕێزان، من ئوسامە ئەحمەدم، ئەمڕۆ شیکردنەوە دەکەم بۆ ئەڵقەی هەشتەم و کۆتایی زنجیرەی House of the Dragon وەرزی دووەم. باس لە پێشهاتەکانی ناو ئەم ئەڵقەیە ناکەم، یەکسەر دەچمە سەر شیکردنەوەکە. لە سەرەتادا لە title ەکە دەبین هەندێک شت زیاد کراون کە ڕەنگدانەوەی ڕووداوەکانی ئەڵقەی ڕابردوون کاتێک The Sowing of the Seeds ڕوویدا، کاتێک هەندێک لە ئەژدیهاکان کە خاوەنیان نەبوو خاوەنیان بۆ پەیدا بوو لەلایەن ڕنێریاوە، بۆیەشە دەتوانم بڵێم سوپای ڕەشەکان کە لایەنگرانی ڕنێریان زیاتریان کرد بەوەی کە چەند ئەژدیهایەکی نوێیان بۆ پەیدا بوو. دەتوانم بڵێم بەم جۆرەش تا ئاستێک باڵانسی جەنگەکە لە نێوان سەوزەکان و ڕەشەکان تا ئاستێک بەلای ڕەشەکان دەهات، بە پێچەوانەی ئەوەی کە پێشتر زیاتر بەلای سەوزەکاندا و بە حوکمی ئەوەی ئەوان ڤەیگار و ئەوانیان هەبوو، بەڵام ئێستا کە لایەنی ڕەشەکان ئەژدیهای زیاتریان هەیە و لەوانەش ڤێرمێثۆر کە دووەم گەورەترین ئەژدیهایە، ئێستا باڵانسەکە زیاتر کەوتووەتە لای ئەوان. جا دەبین لە tapestry ەکە و لە title ەکە ئەم پێشهاتەیە نیشان دراوە کاتێک ئەم ئەژدیهایانە خاوەنیان بۆ پەیدا بوو. یەکەم وێنە دەبینین کەشتییەکی تارگریانەکان بە دیاریکراوی لایەنی سەوزەکانە کە تایرن لانستەر کە یەکێک بوو لە ئەندامەکانی ئەنجومەن لە ئەنجومەنی سەوزەکان، ئەوە بوو لە یەکێک لە ئەڵقەکان لە ڕابردوودا بینیمان کاتێک ئێمند هاتە شوێنی ئێگۆن، ئەوە بوو کە لە شوێنی ئێگۆن دەسەڵاتی گرتە دەست، فرمانی بە تایرن لانستەر کرد کە یەکێک بوو لە ئەندامەکانی ئەنجومەنی، فرمانی پێکرد کە بچێت بۆ لای ئەوانەی کە پێیان دەوترێت Triarchy، ئەوانە کە لە کیشوەرێک دەژین کە بریتیە لە کیشوەری ئێسۆس، ئەوان لە سێ ناوچەی هەریەکە لە تایرۆش و لیس و میر دەژین. لەو ناوچەیە 33 کەسایەتی بەناوبانگ کۆ دەکرێنەوە و لە یەکێک لە شوێنەکان دەسەڵاتی ئەو ناوچەیە بەڕێوە دەبەن کە پێیان دەوترێت Triarchy. جا دیارە ئەوان کۆکراونەتەوە لە لایەن تایرن لانستەرەوە کە ڕێکەوتنیان لەگەڵ بکات. ڕێکەوتنەکەش لەبارەی چیەوەیە؟ ئێمە زۆر لە مێژە دەزانین کە کینگز لاندینگ کە پایتەختی بڵێن وێسترۆسە لەلایەن ڕنێریا و ئەوانەوە تووشی گەمارۆ بووە، گەمارۆ دراوە لە ناوچەیەک کە پێی دەڵێن گەڵێت، لەوێ ئەو شوێنە لەلایەن ڕنێریاوە بە دیاریکراویش لەلایەن کۆرلس ڤلێریان و کەشتیەکانی ئەو ئەو شوێنە گەمارۆ دراوە، هەر بۆیەشە بازرگانی بۆ کینگز لاندینگ زەحمەت بووە. لەبەر ئەوەش کە بازرگانی زەحمەت بووە بۆیە خەڵکی ئەوێ تووشی نیگەرانی و تووشی بڵێن هەژاری و ئەوانە هاتوون. جا بۆ ئەوەی ئەو گەمارۆیە لەسەر ئەو ناوچەیە لابدرێت، ئەیمەند فرمانی بە تایرن لانستەر کرد کە بچێت و لەگەڵ Triarchy ڕێک بکەوێ تاکو هێرش بکەنە سەر ئەو ناوچەیە و بەهۆی ئەوەی کە هێرش دەکەنە ئەوێ ئەو گەمارۆی لەسەر گەڵێت لاببەن. جا دەبین لەوێ بڵێن مەرجەکانی ڕێککەوتنە کە باس لەوە دەکرێن. لە کۆتاییدا Triarchy بە مەرجێک ڕازی دەبن کە ئەو کارە بکەن، ئەویش ئەوەی کە لە بەرامبەردا ناوچەی ستێپستۆنز وەربگرن. لە وەرزی یەکەم بینیمان کە کۆرلس ڤلێریان و دیمن تارگێریان لەگەڵ Triarchy شەڕێکی گەورەیان کرد و چەند ئەڵقەیەک شەڕەکە بەردەوام بوو، ئەوە بوو Triarchy یان لە ناوچەکە دەرکرد کە ناوچەیەک بوو پێی دەوترا ستێپستۆنز. گرنگی ستێپستۆنز لە چییە؟ ئەگەر سەیر بکەن ستێپستۆنز وەکو چەند دوورگەیەکی کەم وان، بەڵام گرنگیی زۆریان هەیە لەبەر ئەوەی دەکەونە نێوان هەریەکە لە کیشوەری وێسترۆس و ئێسۆس. بە دیاریکراویش ئەو کاتێک کە بڵێن دەبەسترێتەوە بە وێسترۆس ئەو شوێنە بریتە لە دۆرن. دۆرن تا ئەو کاتە بڵێن لە بەردەستی حەوت شانشینەکە یاخود لە بەردەستی تارگریان و ئەوانە نییە. دەترسن ئەو ڕێککەوتنە لە نێوان ئێسۆس و وێسترۆس بکرێت، هەر بۆیەش جەماعەتی وێسترۆس کە دەتوانم بڵێم تارگریانەکان بەگشتین و خانەوادەکانی تریش دەترسن کە جەماعەتی ئێسۆس بێن لەگەڵ جەماعەتی دۆرن ڕێککەوتن بکەن و بەهۆی ئەوەشەوە بێن و وێسترۆس داگیر بکەن، وەکو ئەوەی کە جەماعەتی ئێسۆس و دۆرن ڕێککەوتنیان هەبێت و بەمە وا بکەن کە تارگریانەکان لەسەر تەخت لابچن. جا دەبینین لێرە گرنگی ستێپستۆنزمان بۆ دەردەکەوێت کە چۆن دەکرێت ببێتە مەڵبەندێکی بازرگانی نێوان هەریەکە لە وێسترۆس و ئێسۆس، لە هەمان کاتدا چۆن دەکرێت هەڕەشەیەک بێت بۆ هەریەکە لە کیشوەرەکان. هەر بۆیەش گرنگیی زۆری هەیە. جا Triarchy داوای ئەمە دەکەن، هەرچەندە کە تایرن لانستەر دەزانێت ئەمە بڵێن ریسکێکی گەورەیە، دەترسێت کە تەنانەت دواتر کە دەگەڕێتەوە لەوانەیە ئێمند لەبەر ئەمە سزای بدات و هەڵی واسێ، بەڵام ڕازی دەبێت چونکە دەرەنجامەکانی گەورەترن. بەڵام لەگەڵ ئەوەشدا جەماعەتی Triarchy هێشتا مەرجێکی تریشیان هەیە کە بڵێن هێشتا ڕازی نەبوون، ئەویش ئەوەیە کە پێویستە لۆهار کە بڵێن کەشتیەوان و کاپتنی کەشتیەکانە پێویستە ئەو ڕازی بێت. جا لۆهار نازانم لە تەواوی زنجیرەکەش تێنەگەیشتین، لە کتێبەکە پێم وابێ زیاتر وەکو پیاو ناسراوە، بەڵام لە زنجیرەکە هەندێک شوێن وەکو ئافرەت وا بوو، بەهۆی کارکتەرەکەش ئافرەتە، بەڵام دیار نییە داخوا بە ئافرەت ناوی دەبن یاخود بە پیاوە، نازانم ڕوون نییە. گرنگ ئەوەیە لۆهار دێت و وەک بڵێن challenge ی تایرن لانستەر دەکات. جا بێگومان ئێمە دواتر دەزانین کە challenge ەکە چۆنە و چییە. دوای ئەوە دەچینە scene ێک دەبینین ڤێگار و ئێمند لە شوێنێکن، شوێنەکە پێی دەگوترێت شارپ پۆینت. ئێمە پێشتر لە trailer ەکە ڕوونمان کردەوە، بەڵام دیار نەبوو شوێنەکە کوێیە؟ دیار لێرە باس دەکرێت کە شوێنەکە بریتیە لە شارپ پۆینت. شارپ پۆینت نزیکە لە دریفت مارک و بڵێن دراگۆنستۆن، هەر بۆیەشە و هەروەها پشتگیریکاری ڕنێریاشن، هەر بۆیە گرنگیەکی زۆری هەیە بۆ بڵێن ڕنێری و ئەوانە. بەڵام ئێمند ئەو شوێنە وێران دەکات و دەیسوتێنێت. جا بە سوتاندنی ئەم شوێنە دەتوانم بڵێم جۆرێک لە تۆڵەکردنەوە، جۆرێک لە ترساندنی ئەوانەیە کە لایەنگرنی ڕنێریان. دواتر دەچینە لای ئێگۆن، دەبینین چارەسەری زیاتر وەردەگرێت، بەڵام هێشتا بڵێن توانای ئەوەی نییە کە هەڵبسێتەوە پاشایەتی بکات. لارس سترۆنگ دێتە لای و باسی ئەوەی بۆ دەکات کە لە دراگۆنستۆن چی ڕوویداوە، ئەژدیها و شتی زیاتر پەیدا بوون و باس لەوەش دەکات کە ئێگۆن لە مەترسیدایە، بۆیە داوای لێ دەکات کە بەیەکەوە بڵێن هەڵبێن. جا دەڵێت کە ئەو بڵێن زێڕێک کە پێشتر لە هارنهۆڵ هەم بووە، چونکە خۆتان دەزانن کە لارس سترۆنگ لە خانەوادەی سترۆنگە، خانەوادەی سترۆنگیش ناوچەی هارنهۆڵ و قەڵای هارنهۆڵ بەڕێوە دەبەن، هەر بۆیە لارس سترۆنگ دەتوانم بڵێم هەموو زێڕ و شتەکانی هارنهۆڵ لەبەردەستە، ئەو زێڕ و شتانەی ناردووە بۆ براڤۆس. جا بۆیە داوا لە ئێگۆن دەکات کە لەگەڵی بێ بچن بۆ براڤۆس لەوێ بمێننەوە تاکو هەریەکە لە ڕنێریا و ئێمند لەگەڵ یەکتری بەشەڕ دێن و یەکتری وێران دەکەن وەک بڵێین دوای ئەوە بگەڕێنەوە وەکو سەرکەوتوو بێنەوە ناو شانشینەکە. جا لەوێ ئێگۆن پێشنیاری ئەوە دەکات کە خۆی دەبێتەوە بە پاشا و لە هەمان کاتدا ئێمند سزا دەدات، بەڵام لارس سترۆنگ باس لەوە دەکات کە ئەگەر ئێمند سزا بدات ئایا چ ڕێگرێک دەمێنێتەوە لەوەی ڕنێریا بێت و شوێنەکە لە ئێگۆن وەرنەگرێتەوە، چونکە خۆتان دەزان تاکە ئەژدیهای بەهێز دەتوان بڵێم مابێتەوە لە لای سەوزەکان ئەژدیهای ڤێگارە کە تایبەتە بە ئێمند، ئەگەر ئێمند بکوژن ڤێگار بێخاوەن دەمێنێتەوە بەشداری لە شەڕەکە ناکا، هەر بۆیەشە ڕێگاکە زۆر ئاسان دەبێت بۆ ڕنێریا تاکو بێت شوێنەکە داگیر بکات. بەم شێوەیە دەتوانم بڵێم تا ئاستێک لارس سترۆنگ ئێگۆن قایل دەکات کە لەو شوێنە هەڵبێت. ڕێینا کە یەکێکە لە کچەکانی دیمن و دەتوانم بڵێم زڕکچەکانی ڕنێریایە، دەبینین لە چۆڵانییەک دەڕوا، لە چۆڵانییەک کە لە ڤێڵە پێشتر بینیمان ئەو کاتێک کە منداڵەکانی ڕنێریا نێردران بۆ بڵێن ئێسۆس، قەول بوو و بڕیار بوو کە ڕێناش لەگەڵیان بچێت، بەڵام ڕێینا هەڵگەڕایەوە. دەشزانین کە تا ئێستا ئەو ئەژدیهای نییە و لە هەمان کاتدا بابەتی ئەژدیهای شیپستیلەر و ئەوانەش هەبووە کە ئەژدیهای لە کتێبەکە باس لەوە دەکات کە ئەژدیهای کارەکتەرێکە بە ناوی نێتڵز و گومان دەکرا کە لەوانەیە ئەمە بێت بە هی ڕێینا. هەر لە ڕقی ڕابردووش بینیمان کە ڕێینا شوێنەواری چەند بڵێن خواردنێکی دۆزیەوە یاخود سوتانی چەند مەڕ و شتێکی دۆزیەوە لەلایەن ئەژدیهایەک، هەر بۆیەشە مەراقی کردبوو کە ئەو ئەژدیهایە کامەیە، ئەوەیە لە کۆتای ئەڵقەکە دەزانین کە چییە. جەیس دەبینین کە دەچێتە ئەو ژوورێک کە ئەنجومەنی ڕەشەکانی لێیە، لەوێ دەبینین ئوڵف و هیوی لێن، هیو هامەر و ئوڵف وایتی لێن، بەڵام ئوڵف وایت کەسێکی زۆر هەڵەشەیە، تەنانەت سەرەتا ئەسڵەن بڵێن جەیس ناناسێتەوە، ناناسێتەوە کە شازادەیە. جەیس زۆر توڕە دەبێت سەرباری ئەوەی کە ئەوان بڵێن تا ئاستێک لە مافی ئەویان کەم کردۆتەوە، ئەوە بوو کە لە ئەڵقەی ڕابردوو باسمان کرد کە جەیس بە دیاریکراوی زۆر دژی ئەوە بوو کە ئوڵف و ئان ببنە خاوەنی ئەژدیهاک، چونکە ئەمە تاکە هۆکارێک بوو کە وای دەکرد ئەو خۆی بێت بە بڵێن پاشای داهاتوو، چونکە وای هەست دەکرد کە ئەگەر ئەو بێت بە خاوەنی ئەژدیها مافێکی پێدات و بڵێن شەرعیەتی ئەوی پێدا کە ئەو تارگێریانە ئەگەر ئەو خەڵکانی زۆر بتوان ببن بە بڵێن بە خاوەنی ئەژدیها لەوانەیە ئەو تایبەتمەندی تەنیا بۆ تارگێریانەکان نەمێنێت، بەوەش مەترسی دەخاتە سەر حەقی ئەو. جا بۆیەشە دەتوانم بڵێم ئەو ڕق و توڕەیی خۆی زیاتریش لە ئوڵف دەردەخات، بە تایبەتی کە دەبینێ ئوڵف کەسایەتێکی ئاوا هەڵەشەیە، پێی دەڵێ شتانێکی زۆر خراپ ڕوویان داوە، باسی شارپ پۆینت و ئەوان دەکا و وەک ئەوەی ئاگاداری دەکاتەوە کە ئامادە بێت بۆ ئەو جەنگە. هەریەکە لە کۆرس لیریان و ڕنێریا باس لە چەند بابەتێک دەکەن، باس لە بابەتی ئەوەی کە ئەژدیها و شتەکانیان هاتووەتە لای و ئێستا دەسەڵاتی ئەوان زیاد بووە، هەر بۆیە پێویستە هێرش بکەن. کۆرس باس لەوە دەکات کە لەوانەیە ئەژدیهایش هەبێت و یانی بڵێین ئەژدیهای تر هەبن لای سەوزەکان، لەوانەیە ئەوش جێگای مەترسی بن، تەنیا ڤێگار نەماوەتەوە. ئەویش زیاتر مەبەستی لە درینفایەرە کە دواتر ئەڵقەکە زیاتر دێتە سەر ئەو بابەتە و بابەتی هێلێنا و ئەژدیهاکەی ئەو. جا باس لە کەشتیەکەشی دەکەن، دەبین کە کەشتیەکەی ئامادە بوو، ئەو کەشتیە کە کۆلز لێنا لە سەرەتای وەرزەکە بینیبوومان کە خراپ بوو بەهۆی شەڕی ستێپستۆنز کە لە وەرزی یەکەم بینیمان، دیارە ئێستا کەشتیەکە چابۆتەوە. جا کەشتیەکە خۆی ناوی سی سنەیک بووە تا ماری زەریا، بەڵام ئێستا دەبینین کە کۆرزلێن ناوەکەی گۆڕیوە کردوێتی بە The Queen Who Never Was، یاخود ئەو شاژنەی کە هەرگیز نەبوو بە شاژن یان بڵێن نەچووە سەر تەختی پاشایەتی. ئەمەش نازناوی ڕینیس بوو کە هاوسەری ئەو بوو، کە لە هەمان کاتدا خوشکی هەریەکە لە ڤسێریس و دیمنە. ئەوە بوو لە ساڵی 101 کە لە سەرەتای وەرزی یەکەم و سەرەتای ئەو زنجیرەیە بینیمان کاتێک کۆبوونەوەیەک کرا لە کاتێکدا ئەو بڵێن کەسایەتی گەورە بوو یاخود منداڵە گەورەکە بوو، بەڵام ڤسێریس کرا بە پاشا، ئەو وەلانرا لەبەرئەوەی ئەو ئافرەت بوو، بۆیەش ئەو نازناوی لێنرابوو کە نازناوی ئەو شاژنە بوو کە بڵێن هەرگیز نەبوو بە شاژن یاخود هەرگیز نەچووە سەر تەختی پاشایەتی. جا وەکو وەفایەک بۆ ڕێنیس، کۆرلیس ئەو ناوەی لە کەشتیەکە ناوە و لە هەمان کاتدا بەڕنێریاش دەڵێت کە ئەو کارانەی کە لەمەودوا دەیکات هەموویان لە پێناو ئەوە، وەکو ئەوەی کە بڵێ وەفای من لەبەر تۆ نییە بەڵکو لە پێناو ئەوە، چونکە تۆ ئەو بۆ تۆ بە وەفا بوو، ئەو لایەنگری تۆ بوو، هەر بۆیەشە من کارەکانی داهاتووم بۆ ئەو دەکەم. دەچینەوە هارنهۆڵ، دیمن تارگیریان دەبینین کە دیارە سوپاکەی ئەو ئامادە بووە، خەریکن لە ماوەی دوو ڕۆژدا بە تەواوی ئامادەکارییەکان تەواو دەکەن. لەو کاتەشدا سایمن سترۆنگ دەگات و بۆ بە دیمن تارگیریان دەڵێت کە ئالفرد بروم گەیشتووە. ئەوە بوو بینیمان لە چەند ئەڵقەیەکی لە ڕابردوو ئالفرد بروم کە یەکێک بوو لە ئەندامەکانی ئەنجومەنی ڕنێریا لەلایەن ڕنێریاوە ناردرا تا بچێت بۆ هارنهۆڵ تاکو هەم ببێت بە چاودێریکار هەم ببێت بە جۆرێک لە یارمەتیدەری دیمن تارگێریان. جا لەوێ دەبین ئالفرد بروم دەگاتە لای دیمن تارگێریان بە پێچەوانەوە ئەوەی کە ڕنێریا پێی سپاردبوو هەوڵی بڵێ خیانەت دەدا، هەوڵی ئەوە دەدا کە لە بن سەری دیمن بخوێنێ کە لە ڕنێریا هەڵگەڕێتەوە، بەڵام دیمن وەڵامی ناداتەوە، یاخود بڵێن دیمن وەڵامی یەکلاکەرەوەی ناداتەوە کە لایەنگری ئەوانە یاخود نا، بەڵکو پێی دەڵێت کە ئەمە وەکو خیانەتێک وایە. هەرچەندە لە کۆتاییشدا نازانرێ ئایا بڵێن لەو حاڵەتە ڕازی دەبێ یاخود نا، تا دواتر لە ئەڵقەکە دەبینین کە بڕیارەکەی دیمن چییە. هەر لەوێش سایمن سترۆنگ ئەو دوانە دەبینێت کە بەیەکەوە قسە دەکەن و فکری ئەوەی بۆ زیاد دەبێت کە لەوانەیە ئەوان خیانەت لە ڕنێریا بکەن، هەر بۆیەش دواتر نامە بۆ ڕنێریا دەنێرێت. دەچینە لای ئێمن دەبینین لەوێ جاسپەر وایڵد باس لەوە دەکات کە بڵێن ڕنێریا چۆن ئەو کەسانەی کۆکردۆتەوە، چۆن ئەو خەڵکانەی کە لەناو کینگز لاندینگ بوون گواستویەتیەوە. باس لەوە دەکات کە لە کەنارەکان بڵێن چەند بڵێن کەشتیەک و بەلەمێک هاتوون و وەک بڵێن بە جۆرێک لە قاچاخ هاتوون بۆ ئەو ناوچەیە. هەر بۆیەشە ئێمن زیاتر فرمانەکانی خۆی قورستر دەکات و دەڵێ پێویستە بڵێن هەر بەلەمێک هات پێویستە بە چاودێریدا بڕوات. ئەمەش بڵێن کارەکە بۆ خەڵکی ئاسایی زیاتر زەحمەت دەکات. تەنانەت لە ڕوخساری جاسپەر وایلد هەست پێ دەکەین کە وەک بڵێن هەست بە گومان و شت دەکات یاخود تۆزێک ناڕەحەتە لەو بڕیارەی ئێمن کە خەڵکی ئاسایی خەریکە زیاتر دەچەوسێنرێنەوە. هێلێنا دەپرسێ بۆچی خەڵک ڕقی لە ئێمەیە، ئەویش دەڵێت کە لەبەر ئەو گەمارۆیە، هەرچەندە گەمارۆکە ئەوان نەیانخستۆتە سەریان، بەڵام لەبەر ئەوەی ئەوان خاوەن دەسەڵاتن پێویستە ئەوان گەمارۆکە لاببەن. جا نا ئەو قسانەن و کە بڵێن هێلێنا دەڵێ من پێشتر بەختەوەرتر و دڵخۆشتر بووم پێش ئەوەی ببم بە شاژنەوانە. لەو کاتە ئێمن دێتە ژوورەوە و داوا لە هێلێنا دەکات کە بە ئەژدیهاکەی خۆی کە بریتیە لە دریم فایەر بێن و بەشداری لە شەڕەکە بکەن و بچن بۆ هارنهۆڵ تاکو دژی دیمن تارگیریان بوەستنەوە. بەڵام ئەلیسێنت بەمە ڕازی نابێت. ئەوەیە کە دەبینین تەنانەت ئەو کاتێک کە ئێمن بڵێن بە توندوتیژیش دەکات، بەڵام ئەلیسێنت بەمە ڕازی نابێت و دژی دەوەستێتەوە. پێشی دەڵێت کە ئەم کارەی تۆی دەیکەیت زیاتر لەبەر ئەوەیە کە هەست بە بڵێن لاوازی دەکەیت، هەست بە دۆڕان دەکەیت، هەر بۆیەش ئەمە دەکەیت نەک بڵێن لەبەر خانەوادە یاخود لەبەر شانشینەکە. دواتریش ئەلیسێنت دەچێتە لای مێستەر ئۆروایل و پێی دەڵێت کە پێویستی بە بڵێن گالیسکەیەک یاخود پێویستی بە چوونە دەرێکە. جا ئەمە نازانین کوێ، بەڵام دواتر دەزانین کە دەچێت بۆ لای ڕنێریا لە دراگۆنستۆن. دوای ئەوە دەچینە لای کریستن کۆڵ و دەبینین کە ئەو شتەی لە دەستە یاخود بڵێن ئەو جۆرە خاولیەی لە دەستە کە پێشتر ئەلیسێنت وەکو جۆرێک لە دیاری و خواحافیز بوون پێیدا. گوین کە دەکاتە برای ئەلیسێنت دێتە لای، جۆرێک لە هەڕەشەی دەکات، شمشێری ڕاست دەکاتەوە وەکو ئەوەی کە ئالنگاری بکات لەبەر ئەوەی کە دەزانێت کە ئەو لەگەڵ خوشکی ئەو بووە کە بریتیە لە ئەلیسێنت لە کاتێکدا خوشکی ئەو شاژنە و لە هەمان کاتدا کریستن کۆڵیش لەوانەیە کە بڵێن هاتە دەستپێکانی لە بەرە وایت کلۆکەکانە، لەوانەیە هەر بۆیەشە پێی دەڵێ کە لەوانەیە تۆ خیانەت لە ئەرکەکەی خۆت کردبێت لە کاتێکدا وایت کلۆکەکان نابێ بڵێن لەگەڵ ئافرەت ئەوانە بن. بەڵام کریستن کۆڵ هەندێک قسەی زۆر بەقوەت دەکات. ڕاستی یەکێک لە سینە جوانەکان من پێم وایە کاتێک گوتی کە من پێم وانییە مرۆڤی بڵێن خاوێن و مرۆڤی باشمان بێ، لەوانەیە ئەوانە ئێرە هەمویان خیانەتکار بن، بەڵام وەکو جۆرێک لە نهێنی وابێت، یعنی شتەکە وەکو نهێنی ئەو قسەیە بکرێت ئەگەر ئەوانەیە هەمووان خیانەتکار بن. لە هەمان کاتدا باس لە دەرەنجامی ئەو ڕووداوان دەکات کە بەشێکیان دەستی ئەوی تێدا و بەشێکی زۆر دەستی ئەوی تێدا بووە، ئەویش کە شەڕی ئەژدیهاکانە. باس لەوە دەکرێت کە لە کۆتاییدا ئەژدیهاکان دەجەنگن و خوێنێکی زۆر دەڕژێت و وەک بڵێن لە ناوچوونی مرۆڤایەتی یاخود لە ناوچوونی ئەوان بەم شێوەیە دەبێت. جا بۆیەش تەنانەت هەست دەکەین کە کریستن کۆڵ وەکو ئەوەی کە بێزار بووبێت یاخود وەکو ئەوەی کە هیچ ئامانجێکی لە ژیان نەمابێ، تەنانەت بە گوین دەڵێ کە لەوانەیە هەندێک جار مردنێکی ئاسایی لەم حاڵەتەدا بڵێن دڵخۆشکەرتر بێت و باشتر بێت. دەچینە لای تایلین لانستەر لە لای ترایەکەکان ئەوەیە کە دەبینین لۆهار ئاڵنگاری لەگەڵ کردووە کە شەڕێکی بڵێ قێزەونی لەگەڵ بکاوە لە ناو قڕوشتەکە شەڕێک دەکەن. لە کۆتاییدا دەتوان بڵێم تایلین لانستەر ئەوە خۆ دەسەلمێنێت و دەسەلمێنێت کە کەسایەتێکی شایەنە، هەر بۆیەشە لۆهار ڕازی دەبێت کە لەگەڵی بچێت و یارمەتی بدات. جا شتێک زۆر سەرنجڕاکێش بوو کاتێک گوتی، کاتێک لۆهار بە تایلین لانستەری گوت هەرگیز بڵێن گۆشتی دوژمنەکانی خۆت خواردووە، تایلین لانستەر گومانی کردو وەک ئەوەی کە بترسێ بڵێ وتی نەخێر و ناشی خۆم. لێرە بۆ بڵێن جۆرێک دە دڕندانەی لوهار و ئەوانەی پیشاندا، هەرچەندە لوهار یاخود بڵێن ترارەکەی بەگشتی گوتیان ئێمە وانین، ئێمە ئەو جۆرە کەسایەتیەمان نییە، بەڵام هەمومان دەزانین کە وا بەتایبەتی ئەوانە کتێبەکەیان خوێندوتەوە، ئەوانەی وەرزی یەکەمیشمان بینی هەندێکشمان بۆ ڕوون بوویەوە، دەزانین کە ترارکی کەسایەتێکی زۆر زۆر تووڕە و توند و تیژیان هەیە. ئەمەش لە وەرزەکانی داهاتوو لەوانەیە زیاتر ببینین. دواتر دێنە لای جێس، دەبینین کە نیگەرانەوە بڵێن بیر دەکاتەوە، خەم دەخوات. بەیلا دێت لای و پێی دەڵێت کە هی ئەوە نییە خەمی لێ بخۆیت، هەرچەندە ڕاستە وەکو بڵێن ئەژدیها شتەکە جێس باس لەوە دەکات کە بە حکمی ئەوەی کە هیو هامەر و ئەوانش ئەژدیهایان هەیە، لەوانەیە بڵێن ئەو مافە بەو نەمابێت یاخود ئەو دەسەڵاتی نەمابێت و ئەو کارتە بەکاربێنێ. بەڵام بەیلا دەڵێ پاشایەتی کردن بەوە نییە، بەڵکو بۆیە کە بۆیان بسەلمێنی تۆ کە دوای ڕنێریا بووی بە پاشا، بۆیان بسەلمێنە کە تۆ شایانی. دوای ئەوە دووبارە سینێکی کورتی ڕێنا پێشاندا دەبینی، هێشتا هەر لە چوڵەوانیەکە دەگەڕێ، بەڵام شوێنێکی زۆر زۆر ساردە، ئەو شوێنێک کە دەکەوێتە ئێری و ئەو شوێنەیە کە ئەژدیهاکەی خۆی لێ بڵێن دەدۆزێتەوە. دواتر دەبینین ئەوەی هێشتا هەر بە دوای ئەژدیهاکەدا دەگەڕێت، شوێنەکەش زۆر زۆر ساردە. دەچینەوە ئێسۆس و ترایەکی بە بڕیارەکەی تایرن لانستەر یاخود بە ئەرکەکەی تایرن لانستەر ڕازی دەبن و لۆهار بە تایرن لانستەر دەڵێت کە لەگەڵی دێت بۆ ناوچەی گەڵێت تاکو ئەو گەمارۆیە سەر کینگز لاندینگ لا ببەن. کۆبوونەوەیەکی ڕنێریا دەبین لەگەڵ ئەوانەی کە خاوەنی ئەژدیهان لە سوپاکەی ئەو، هەم ئەوانەی نوێن و هەم ئەوانەش کە کۆن بریتین لە جەیس و بەیلا لەگەڵی دانیشتون و دەبینی کە لەوێ دووبارە ئۆڵف کەسایەتێکی زۆر زۆر هەڵەشەیە، کەسایەتێک کە زۆر بە دوای گاڵتە ئەوانەوە شتەکە زۆر جدی وەرنەگرتووە. تەنانەت کاتێک ڕنێریا پێشنیاری ئەوە دەکات کە بە ئەژدیهاکانی خۆیان بچن بۆ ئەوەی کە ناوچەی ئۆڵتاون هەروەها لانسپۆرت کە بڵێن ناوچەیە کە تایبەت بە کینگزلاندینگەکانە زیاتر ئەو دوو ناوچەیە بسوتێنن، هەریەکە لە بێلا هەروەها هیوهامەر بڵێن ناڕەزایەتی خۆیان دەردەبڕن، چونکە دەزانن کە خەڵکانێکی زۆری بڵێن ئاسایی دەمرن. بەڵام ئورفای بە پێچەوانەوە زۆر زۆر بڵێن پێخۆشە، وەکو ئەوەی کە حەز بکات بچێت بۆ ئەو سەرکەشیە. جا لەبەر ئەوەی نەبێت بە spoil، بەڵام ئەو هەڵەشەیەی ئورفایت هۆکارێکی سەرەکیە، پێماوێ پیشاندانێکی زۆر زۆر جوانیشە لە چاو کتێبەکە کە جیاکراوەتەوە. ئەو سەرکەشی ئەو هەڵەشەیەی ئەو پێماوێ پیشان دەدات کە ئەو کەسایەتی داهاتوودا لێ دەردەچێت بۆ چییە و هۆکاری ئەوەی کە ئەو کەسایەتی لێ دەردەچێت لەبەر چییە. پێم وایە لێرە زۆر باش ڕوون دەکرێتەوە. دوای ئەوەش نامەیەک بۆ ڕنێریا دێت و باس لەوە دەکات کە سامەر سترۆنگ بڵێن نامەیەکی ناردووە لە قڵای هارنهۆڵەوە، ئەوەی دەزانین کە باس لە خەیانەت و شتەکە دەکات. دوای ئەوە دووبارە دەگەڕێنەوە لای یەکێک لە خەیاڵەکانی دیمن، هەرچەندە خەیاڵەکان بەڕاستی زۆربەی هەرە زۆریان بێزارکەر بوون و بێتام زۆریش بوون، بەڵام ئەمەیان تا ئاستێک سەرنجڕاکێشترە. ئەوەیە دەبینی هەڵدەستێتەوە لەوێ ئالیس لیڤەرس لەسەر سەرێتی، جا نازانم بۆچی دەگریت، ئەو گریانە هیچ مانایەکی نادا یاخود لانی کەم تا ئێستا هیچی بۆ ڕوون نەکراوەتەوە و پێی دەڵێت کە دەیەوێت بچێت بۆ لای weirwood tree کە ئەو دارە بڵێن ئەو دارەیە کە پەلکوشتەکانی سوور بوونەتەوە. لەوێ بڵێن ئامانجی دیمن تارگریان پیشانی دیمن دەدات و پێی دەڵێ ئێستا کاتی ئەوە هاتووە کە بڕیاری خۆت بدەیت. جا کاتێک دیمن تارگریان دەست لە weirwood tree یەکە دەدات، هەندێک خەیاڵی زۆر زۆر سەرنجڕاکێشی بۆ دروست دەبن. بەڵام بەر لەوەی دەست لە دارەکە بدات نازانم کارکتەرێکی نامۆ دەبینێت. من خۆم تا ئێستا هیچ ڕوونکردنەوەیەکم بۆی نەبووە، نازانم چەند بڵێن بیر و بۆچونێکی جیاوازن لەبارەی ئەو کارکتەرە، بەڵام هیچیان بڵێن ڕوون و ئاشکرا نین کە ئەو کارکتەرەی دەچێتە پشت دارەکە چییە. بەڵام بە ئەگەرێکی زۆرە وەکو نیشانەیەکی شوم، وەکو نیشانەیەکی خراپ وایە بۆ دیمن تارگێریان کە چەند جارێکیش بزن و ئەوانە بینراوە وەکو نیشانەیەک و ئامرازێکی خراپی پیشانی دیمن تارگێریان داون لە ناوچەی هارنهۆڵ. لە خەونەکە چەند scene ێک دەبینین کە هەندێکیان لەبەر spoil بۆتان شیناکەمەوە، ئەگەر مەجال هەبوو کرا ڤیدیۆیەک بکەم لەبارەی ڕووداوەکانی بۆ وەرزەکانی داهاتوو، لەوانەیە ئەو کات باسی لێوە بکەم. بەڵام تەنیا وەکو باسکردن باسی یەکە بە یەکە scene ەکان دەکەین. یەکەمیان یەکەم کارکتەر کە دەبینین بریتیە لە براندن ریڤەرس کە لە هەمان کاتدا پێ دەچێت بریتی بێ لە Three Eyed Raven یاخود قەلە سێ چاوەکە، بەپێی ئەوەی کە دوای ئەوەش قەلە سێ چاوەکە پیشان دات و لەگەڵ ئەو کارکتەرە پیشان دات پێ دەچێت هەمان شت بێ. لەوانەیە بۆ زنجیرەی House of the Dragon لەوانەیە ئەمە لە داهاتوودا مانای هەبێ، بەڵام لەوانەیە ئاماژەدانیش بێ بە زنجیرەیەکی تر کە بریتیە لە سوارچاکی حەوت شانشینەکە کە دوای ئەم ئەڵقەیە یەکسەر teaser ێکی کورتی لێ بڵاو کرایەوە و قەرارە لە ساڵی داهاتوودا بڵاو بکرێتەوە. لەوانەیە بڵێن ئاماژەدانێک بێ بۆ ئەو، چونکە کارکتەری برندن ریڤەرس و بڵێن قەلە سێ چاوەکە ڕۆڵی سەرەکی هەیە لەو زنجیرەیە. دوای ئەوە White Walker ەکان دەبین وەکو ئاماژەیەک بۆ ئەو ڕووداوێک کە قەرار لە داهاتوودا ڕوو بدات، ئەوەی کە خەونەکەی ئێگۆنەوان لەسەر بنیاتنراوە. دوای ئەوە چەند ئەژدیهایەک دەبینین، لەبەر spoil ناڵێم چ شەڕێکە، بەڵام شەڕێکی گەورەیە لە داهاتوودا لەم زنجیرەیە. دوای ئەوە دیمن دەبینین بەناو هەندێک خوێندا دەڕوات و دواتر دەکەوێت و دەکەوێتە ناو ئاوەکە، ئەمەشیان بە هەمان شێوە بەشێکی گەورەیە لە چارەنووسی دیمن تارگەریان. ئەستێرەیەک لە ئاسمان دەبینین کە وەکو لە خەونەکەی ئێگۆنیش باس کراوە، ئەستێرەیەک دێت و وەک بڵێن ڕزگارکەری مرۆڤایەتی دەبێت. دوای ئەوە هێلکەکانی دینێریس پێشان دەدات، هەر یەکسەر دوای ئەوەش دینێریس تارگەریان پێشان دەدات، وەکو ئەوەی کە هەموویان ئاماژە بن بۆ ئەوەی کە کەسێک کە پێشتر ئێگۆن باسی کردووە لە خەونەکەی خۆی دێت و و جیهان لە بڵێن White Walker ەکان دەپارێزێت، یاخود ئەوەی کە ئەوان وەکو بڵێن Long Night ناوی دەبن یاخود شەوە درێژەکە، جیهان لەو شەوە درێژە دەپارێزێت. جا دوای ئەوەش یەکسەر لە دنێریسەوە دەگۆڕێت بۆ ڕنێریا، کە دەگۆڕێت بۆ نێریا، نێریا لەسەر تەختی پاشایەتی، بەڵام ئەوەیە کە لە King's Landing ە، نەک ئەوەی کە ئێستا بەخۆی لەسەرێتی لە دراگۆنستۆن، بەڵکو تەختە پاشایە سەرەکیەکە کە لە King's Landing ە و شانشینەکان بەڕێوە دەبات. لە کۆتا scene ی ئەو خەونەش دەبینین هێلێنا پێشاندات، هێلێناش دێتە ناو خەونی دیمن تارگێریان. جا نازانین ئایا هێلێنا لە ڕێی ئالیس ریڤەرسەوە هاتووتە ناو خەونی، یاخود هێلێنا خۆی ئەو توانای هەیە بێتە ناو خەونی ئەوان و وەک بڵێن کاریگەری هەبێت لەسەر خەونەکە. لە خەونەکە پێی دەڵێ ئەمە هەمووی چیرۆکێکە، ئەو ڕووداوانە هەموویان چیرۆکێکن، تۆش بەشێکی لە چیرۆکە، بۆیە بەشەکەی خۆت بزانە و تا بزانە کە چ ئەرکێک بە تۆ دراوە. جا بەگشتی ئەم خەونە پێم وابێ ڕوونی دەکاتەوە هەم بابەتی خەونەکەی بڵێن ئێگۆنی داگیرکەر کە لە کۆنەوە زانراوە بۆ دیمن تارگیان ڕوون دەکاتەوە، هەم بابەتی ئەوەی کە لە داهاتوودا چی ڕوو دەدات ڕوون دەکاتەوە، یعنی دەبێتە هۆی چ دەرەنجامێک و و لە داهاتوویەکی زۆر دووریش خەونەکە چی بەسەر دێت و چێ دێت و چێ دەبێتە ڕزگارکەر و ئەو بابەتانە. هەمیش تاکو لە کۆتاییەکەی دەگات بەوەی کە هۆکاری دروست بوونی ئەو خەونە یاخود هۆکاری دروست بوونی ئەو ڕزگارکەرە لە داهاتوودا ئەوەیە کە ڕنێریا بچێتە سەر تەختی پاشایەتی. واتە بەمە دەتوانم بڵێم دیمن تا ئاستێک تێدەگا کە ڤسێریس ڕنێریا هەڵبژاردووە. دیارە ڤسێریس بیرۆکەیەکی هەبوو بۆ خەونەکەی ئێگۆن، وای هەست کردووە کە لەڕێی دانانی ڕنێریا دەبێتە بڵێن دانانی سەلامەتیەک، دانانی ڕێگایەکی سەلامەت بۆ ئەوەی کە لە Long Night لە شەوە درێژەکە خۆیان بپارێزن یاخود لەوێ سەرکەوتوو بن، چونکە پێی وابوو کە لە وەچەکان و لە نەوەکانی ڕنێریا وەچەیەک دروست دەبێت کە دەبێتە هۆی ڕزگارکەریان لە شەوە درێژەکە. دوای ئەوە هێلێنا دەبینین کە دووبارە ئێمن دێتەوە لای ئێمن، دووبارە داوا لێ دەکاتەوە کە یارمەتی بدات لە بڵێن پاراستنی شانشینەکە بۆی کە بە ئەژدیهاکەی خۆی کە بریتیە لە دریم فایەر یارمەتی بدات، بەڵام هلێنا دووبارە ڕەتی دەکاتەوە سەرباری ئەوەی کە وەک بڵێن جۆرێک لە هەڕەشە پێی دەڵێ، نەکو داواکاری لێ بکات بەڵکو ئێمن وەکو جۆرێک لە هەڕەشە پێی دەڵێ، بەڵام ئەو ڕەتی دەکاتەوە و لە هەمان کاتدا جۆرێک لە ئاگاداریشی پێ دەدات، پێی دەڵێ کە تۆ لەناو دەچی، تۆ وێران دەبی. ئێگۆن دووبارە دەگەڕێتەوە سەر تەختی پاشایەتی، وەک ئەو دەڵێت دێتەوە سەر تەختێکی دارین، بەڵام نازانین ڕێک مەبەستی لە تەختێکی داری چییە، و تۆش لە ناوچەی God's Eye ون دەبیت. جا ئەمە لەبەر spoil ناڵێم بابەتەکە چییە، بەڵام ئەمە بیرکردنەوەیەکی داهاتوویە کە زانیومانە هێلێنە ئەو بیرکردنەوانەی هەیە و داهاتوو دەخوێنێتەوە. لێرە بە تەواوی بڵێن داهاتووی دیمنی خوێندوەتەوە. لێرە دەبینین کە داهاتوو دەخوێنێتەوە، لەبەر ئەوش کە ئەوان دەزانن هێلێنە ئەو داهاتوو خوێنەوە هەیە، هەر بۆیەش ئێمن ترسێکی زۆری بۆ دروست دەبێت. جا کارکتەری بڵێن ئێمند و دیمن زۆر لێک دەچون، هەمویان هەردووچیان دڵڕەق بوون، هەردووچیان کارکتەری وەک بڵێن کاریزما بوو، کارکتەری وەکو یەکتر لە حسابیان بۆ خۆشتر نەدەکرد. بەڵام ئەگەر سەیر بکەین هەردووکیان لەلایەن دوو کارکتەری تر کە خەونزانن کە جۆرێک لە جادوگەر و ئەوانەوە کۆنترۆڵ دەکرێن، وەکو هەریەکە لە هەلێنا و لە لای دیمنیش ئالیس ریڤەرس دەبینین کە چۆن لەلایەن ئەو دوانەوە کۆنترۆڵ دەکرێن. جا دوو کەسایەتیان هەردووکیان نامۆ بوون، هەتا ئێستا ئێمە نەمانزانیوە چۆن ئالیس ریڤەرس بەخۆی لە کتێبەکە ئەوەندە بڵێین بە قوڵی نەچۆتە ناو، یاخود ئەوەندە باسی لێوە نەکراوە، ئەوەندە بەشداری لە چیرۆکەدا نییە. بەڵام هلێنا لە کتێبەکە تەنیا باس لەوە دەکات دوای ڕووداوەکانی Blood and Cheese وەک بڵێین لە شێوەیەک تێک دەچێت. لێرە ڕۆڵێکی زۆر سەرشتیان پێداوە کە جۆرێک لە جادوگەر، جۆرێک لە داهاتوو بینە، هەر بۆیەشە دەتوانم بڵێم تا ئاستێکی زۆر سەرنجڕاکێشە، بەڵام لە هەمان کاتدا نازانین بەرەو کوێ دەچێت. ئەو گۆڕانکاریانەی کە زۆر کراون لە زنجیرەکە ناتوانین بە تەواوی زەمان و گرێنتی 100% بدەین کە ئەمە ڕووداوێکی سەرنجڕاکێشی دەردەچێت یاخود دەرەنجامێکی سەرنجڕاکێشی لێ دەردەچێت. ڕێنێریا بە ئەژدیهاکەی خۆی سایراکس لەگەڵ ئادەمۆفۆڵ کە ئەوە بوو لە پێشتر لە کۆبوونەوەکە بە ئادەمۆفۆڵی گوت کە لەگەڵی بێت یاخود ئەوی بانگێشت کرد، لەگەڵ ئادەمۆفۆڵ لە ئەژدیهای سیسمۆک دەگەن بە قەڵای هارنهۆڵ. دەبین لەوێ سوپایەکی زۆر گەورەی بڵێن ناوچەی ڕیڤەرلانس کۆبۆتەوە کە تەلیەکان و ئەوان ئەو بڵێ ئەڵقەی ڕابردوو بینیمان کە ئۆسکار تەلی بڕیاری دا و ڕایگەیاند کە سوپاکەی ئەوان و سوپای ڕیڤەرلانس بەگشتی لایەنگری ئەوان دەکەن. جا دیارە سوپاکە گەیشتۆتە ناوچەی هارنهۆڵ و لەوێ کۆبوونەتەوە. ڕنێریا لەلایەن سایمن سترۆنگەوە بەخێرهاتنی دەکرێت و پێی دەڵێت کە هۆکاری نامەناردنەکەم شتێکی بڵێین لە خۆڕا نەبوو بەڵکو گومانێکم هەبوو. جا کە دەبینین ڕنێریا دەچێتە ژوورەوە دەبینین هەمووان وەک بڵێن هیچ گوێ پێنادەن و هیچ بەگرنگی وەرناگرن لە کاتێکدا ئەو شاژنە، بەڵام کاتێک دیمن دێتە ژوورەوە هەمووان ڕێز لێ دەگرن، هەمووان بۆ دەوەستن. ئەمەش زیاتر گومان دەخاتە دڵی ڕنێریا کە لەوانەیە ئەوان زیاتر بڵێن بۆ دیمن کۆبوونەتەوە زیاتر بۆ ئەو دڵسۆز بن. هەموو ئەوانە بەلایەک تاکو دیمن دەگاتە پێش ڕنێریا لەوێ باسی خەونەکەی خۆی بۆ دەکات، باسی ئەوە دەکات کە بڵێن لە داهاتوودا وێرانیەکی زۆری بینیوە، تەنانەت ئەو قسەیەش دەکات کە دەڵێ Winter is coming کە قسەیەکی زۆر بەناوبانگە لە جیهانی Game of Thrones و وەک ئەوەیە کە دیمن هەستی کرد بێ کە ڕنێریا تاکە ئامانج و تاکە هیوای بڵین ئەو جیهانەیە کە ڕزگاری بێت. هەر بۆیەش لەوێ چۆک بۆ ڕنێریا دادەنێت و هەموو ئەوانەی لە دوای ئەویشن کە دەتوان بڵێم سەرەتا دڵسۆزی خۆیان بۆ دیمن دەربڕی بۆ ئەوانیش چۆکیان دادەنەوێنن. تەنانەت ئەلفرێد درۆم کە پێدەچێت بە ناچاری چۆکی دانەوێنن بەڵام ئەویش چۆک دانەوێنێ. هەرچەندە لە دواتر کاتێک دیمن هەڵدەستێتەوە دەڵێ دوژمنەکانمان لەناو دەبەین و هیچ ڕەحمێک بە کەس ناکەین، کاتێک هەمویان بەیەکەوە هاوار دەکەن ئەلفرێد درۆم هەڵدێت. جا نازانین لە ترسان هەڵدێت یاخود پلانێشتری هەیە. کەشتەکەی کۆلس ڤلێریان بە تەواوی ئامادە دەبێت. لەوێ کۆلس ڤلێریان دێتە لای بڵێن ئادەمۆ فۆڵ و باس لە بڵێن گەشتەکەیان دەکەن کە قەرارە بەرەو شەڕ ئەوانە بەڕێ بکەون و بچن یارمەتی ڕنێری ئەوان بدەن. لەوێ ئارنۆفۆل زۆر بە ساردوسڕی وەڵامی دەداتەوە، هەرچەندە کە کۆلس ڤلێریان دەڵێ هەموو شتێکم پێداوە بۆچی ئاوا ساردوسڕی، بەڵام ئەو تەواو ڕقی خۆی دەردەبڕێ دەڵێ ئەو کاتێک کە تۆ کوڕە ڕاستەقینەکانی خۆت بەناو بازاڕدا دەهێنا و جلی باش لەبەر کردبوو خواردنی باشیان دەخوارد ئەوانە، ئێمە کە کوڕی زۆڵی تۆ بووین و شەرمت دەکرد کە وەکو کوڕی خۆت بمان ناسێنی، ناچار بووین کە بڵێین زۆر تێبکۆشین و ماسی بفرۆشین و نازانم ژیانێکی ناڕەحەت بەڕێ بکەین. هەر بۆیەش ئارنۆفۆل بە کۆلس ڤلێریان دەڵێت دوای ئەوەی کە ئەم شەڕ شتە تەواو بوو، ئەم ڕووداوانە تەواو بوون، ئەم گەشتیان تەواو بوو، ئیتر ئەو بڵێن جودا دەبێتەوە لە کۆلس ڤلێریان، وەکو ئەوەی کە بڵێ پەیوەندیمان بەیەکەوە نییە بەڵکو من بە تەنیا دەمێنمەوە. ڕێنا دەبینین هێشتا دەسوڕێتەوە، بەڵام ئەمجارە گوێی لە دەنگی ئەژدیهاکەش دەبێت و تەنانەت لە دووریشەوە ئەژدیهاکە دەبینێت و بە دوایدا دەڕوات. هەریەکە لە ڕنێریا و میساریا دەبینین کە سەیری ئەو ئەژدیهایان دەکەن کە تازە ماڵی کراون و تازە خاوەنیان بۆ پەیدا بووە. لەوێ میساریا بە ڕنێریا دەڵێت کە خواوەندەکان لەگەڵ تۆن. ڕنێریا دەبینین کە خەوتووە، پاسەوان تایبەتیەکەی دێت و هەڵیدەستێنێتەوە. کە دەڕواتە خوارەوە surprise ێکی زۆر و گۆڕانکاریەکی زۆر گەورە دەبینین لە چاو کتێبەکە کە لەو زنجیرەیە کراوە کە ڕاستگویانە بڵێم من خۆم زۆر بەدڵم نەبوو لەم ئەڵقەیە. یەکێک لەو شتانێک کە بەڕاستی بەدڵم نەبوو ئەویش ئەوەیە کە دەبینی ئەلیسێنت لەوەیە. دیارە ئەو جارە ئەلیسێنت هاتۆتە دراگۆنستۆن تاکو قسە و گفتوگۆ لەگەڵ نەریا بکات. جا دوای ماوەیە گفتوگۆی نێوانیان دەکەن دەربارەی بڵێن ڤسێریس و خۆشویستنی ئەوان و خیانەتی ئەو دوانە لە یەکتری و هەڵگەڕانەوە تاکو گەیشتۆتە بەو شەڕە. ڕنێریا بە ئەلیسێنت دەڵێت بۆچی هاتوویت بۆ ئێرە؟ وەک دەبینین کە ڕنێریا ئیتر سەبوشتی نەماوە. ئێمە پێشتر بیرمان کە ڕنێریا چوو بۆ لای ئەلیسێنت داوای لێکرد، ئەوێ ئەلیسێنت وەلای نا و پێی وابوو کە بڵێن تازە شەڕەکە دەستی پێکردووە. لێرەش ڕنێریا دەڵێت تازە شەڕەکە دەستی پێکردووە زۆر درەنگە بۆچی هاتوویت بۆ ئێرە؟ بۆیە دەتوانم بڵێم ئەلیسێنت پێشنیارێک دەکات، پێشنیاری ئەوە دەکات کە کاتێک بڵێن ئەیمۆن چۆتە هارنهۆڵ و ئەژدیهاکەی خۆی بردووە ئەوان بێن، لەبەر ئەوەی هێلێنا ئەو جارە دەچێتە سەر تەختی پاشایەتی، ئێستا کە ئێمن لەوێ نەماوە ئێگۆنیش بریندارە، هێلێنا دەچێتە سەر تەختەکە. هەر بۆیەشە کاتێک ڕنێریا ئەوان دەگەنە کینگز لاندینگ ئەوان دەرگاکەیان بۆ دەکەنەوە و دەچنە ئەوێ. بەڵام لێرە پرسیارێک هەیە کە ڕنێریا ڕێک ئەو پرسیارە لە ئەلیسێنت دەکا، دەڵێ ئەی منداڵەکەی خۆت چی؟ ئەی ئێگۆن چی؟ چونکە ئێمە ڕاستە ئێگۆن بریندارە دەزانین ئێگۆن بریندارە، بەڵام بەیانی کە ئێگۆن هەڵدەسێتەوە ئایا دووبارە دەسەڵاتەکەی ناسێنەوە؟ لەوێ ئەلیسێنت دەڵێت کە ئێگۆنیش دەدەین دەست ئێوە، لەبەر ئەوەی وەکو ڕنێریا دەڵێت a son for a son، لە کۆتایی داوای لێ دێت کە منداڵێک بەرامبەر منداڵێکە، چۆن پێشتر لوک لەلایەن ڕنێریاوە کوژرا، ئێستاش ئێگۆن لەلایەن ئەلیسێنتەوە دەکوژێت، بەڵام ئەلیسێنت هیچ ئاگاداری ئەوە نییە کە لەلایەش لاری سترۆنگ خەریکی گواستنەوەی ئێگۆنە. جا ئەمە بێگومان گۆڕانکاری زۆر دروست دەکات، جگە لەوەی کە ئەم بابەتە هیچ لە کتێبەکە نییە، ئەسڵەن ئەلیسێنت دەرگا بۆ ڕنێری ئەوانە ناکەنەوە، بەڵام ئەوەی کە دەگەن دواتر دەگەن بە پایتەخت و کە دەبین ئێگۆن لەوێ نییە، بێگومان کێشەکان لە نێوان ئەو دوانە قوڵتر دەکەنەوە. دوای ئەوە ئەلیسێنت دەڵێت کە ڕێگەم پێدەدەی بڕۆم یاخود نا، ڕنێریا پێی دەڵێت بەڵام تۆ تازە قیمەت نامێنێ وەکو کەسایەتیەکی خراپ لە مێژوو باس دەکەی، ئەو دەڵێ من ئەوم بەلاوە گرنگ نییە تەنیا دەمەوێت وەک بڵێن ژیانێکی ئاسایی بۆ خۆ بژیم و هەوای پاک هەڵمژم ئەوانە. بەم شێوەیە ڕنێریا لێی دەگەڕێ کە بڕوات. جا لەگەڵ ڕۆیشتنی ئەمە ئیتر مۆسیقایەکی هێمن و زۆر خۆش و ناوازە دەست پێ دەکا لەلایەن ڕامین جەوادیەوە چەند scene ێک پیشان دەدرێ. یەکێکیان لەوانە ئەوانەی کە تازە بوونەتە خاوەنی ئەژدیها هەریەکە لە ئادەم ئۆف هۆڵ و هیو هامەر و ئوڵف وایت ئامادە دەکرێن کە بچن بۆ شەڕ بە دیاریکراوی داگیرکردنی کینگز لاندینگ. ڕێینا دەبینی هێشتا هەر بەدوای ئەژدیهاکەوە ڕادەکات و دەیەوێت بزانێت کە ئەژدیهاکە کێیە. ئەلیسێنت زیاتر دەبینین وێنەی چەند سوپایەک دەبینین بەیەکەوە. سەرەتا سوپای هایتاوەرەکان دەبینین کە لە ئۆڵد تاونەوە هاتووە. چەند ئەڵقەیەک پێش ئێستا چەند جارێک باس کراوە کە سوپایەک لە ئۆڵد تاون بەڕێوەیە کە هی هایتاوەرەکانە و دەگەن بە کینگز لاندینگ یاخود لەوانەیە ئێستا بچن بۆ هارنهۆڵ تاکو هەمویان ڕووبەڕووی دیمن تارگریان ببنەوە. ئەو سوپای ئێستا بەڕێوەیە. جا باس کرابوو کە سوپاکە لەلایەن خانەوادەی بیزبەریەوە ڕێگریان لێکراوە، بەڵام لێرە ئەژدیهایەک دەبینین کە بەسەر سەریانەوەیە. دیارە ئەو ئەژدیهایە بریتیە لە تساریۆن کە هی کوڕێکی ئەلیسنتە بە ناوی دێرۆن تارگێریان کە کوڕە بچووکەکەیە. دیارە ئەو بوو لەم وەرزە بەدەر نەکەوت، بەڵام لە وەرزەکانی داهاتوو ڕۆڵێکی سەرەکی دەبێت. جا دیارە بەهۆی ئەم ئەژدیهایەوە پارێزراون و توانیویانە لە خانەوادەی بیزبەری دەربچن. ئەو جارە دەچینە ناوچەی فرەیەکان، بە دیاریکراوی ناوچەی توینز کە دوو قەڵانە لە نێوان ڕووبارێک و لەو سەر لەو سەر ڕووبارێک و نێوانیشیان پردێک هەیە. دەبینین ئەو جارە سوپای کریگن ستارک کە چەند کەسایەتێکی بە ئەزموون گەیشتوونەتە ئەوێ و دەیانەوێت بپەڕنەوە ئەوانیش بچن بەشداری بکەن لە شەڕەکە. سوپای لانستەرەکان دەبینین کە پێشتر لە قەڵای گۆڵدن توث بوون کە هی خانەوادەی لێفەرد بوو، ئێستا دەبینین لەگەڵ خانەوادەی لێفەرد بەڕێکەوتوون و ئەوانیش دەگەن بە سەر ڕووبارێک کە بەپێی قەڵاکەی دوور بێ، پێدەچێ ئەوانیش نزیک بووبنەوە لە هارنهۆڵ. دوای ئەوەش دیمن دەبینین لە هارنهۆڵ دێتە سەر سوپاکەی خۆی و سەیری سوپاکەی دەکات کە بە تەواوی ئامادە بووە بۆ شەڕ. تایرن لانستەر دەبینی کە لەگەڵ لۆهار بەڕێوەن و بە کەشتیەکانیان بەڕێوەن و دەچن بۆ ناوچەی گەڵێت تاکو شەڕی ئەو شوێنە بکەن و ئەو شوێنە لە دەست کۆلس ڤلێریان و ئەوانە دەربێنن. هەریەکە لە ئالن ئۆف هۆڵ و کۆلس ڤلێریانیش بەرەو کەشتیەکەی خۆیان دەچن کە تازە چاکراوەتەوە تاکو ئەوانیش بەشدار بکەن لە شەڕەکە. ڕێینا دەبینی کە ئەژدیهایەک دەدۆزێتەوە، ئەژدیهاکە بۆ یەکەم جارە بیبینین، بەپێی بۆچوونەکان و بەپێی ئەوە بێ کە دەیبینین پێدەچێ ئەژدیهای Sheepstealer بێت، پێشتریش زۆر جار باسم کردووە ئەمەیان گۆڕانکاریی زۆر زۆر گەورەیە لە چاو کتێبەکە، چونکە لە کتێبەکە کەسایەتێکی ترە بە ناوی نێتڵز کە ئەو ئەژدیهایە دەتوانم بڵێم ماڵی دەکات، کەسایەتێکی تۆزێک سەرەڕۆشە و ڕۆڵێکی سەرەکی هەیە بە تایبەتی لەگەڵ دیمن تارگریان و ئەو بابەتانە، بەڵام پێدەچێت ئەو بابەتەی لەگەڵ دیمن تارگریان بە تەواوی وەلانرابێت و زیاتر ئەو بڵێ شتێک کە لەو حاڵەتە ڕوو دەدات تاکو نەبێتە spoil، لانی کەم نەبێتە spoil ی کتێبەکە باسی ناکەم، بەڵام ئەو حاڵەتێک کە نێوان نێتڵز و دیمن ڕوودەدات زیاتر لەوانەیە ئەو خەونەکان بۆ ئەو دروستکرابن تاکو ئەو لایەنە فەرامۆش بکرێت. زیاتر ئەلیسێن دەبین لە نێوان ئەو scene انە چەند جارێک ئەلیسێن دەبینەوە کە لە قەڵاکە دێتە دەرەوە. هەریەکە لە ئێگۆن و لاری سترۆنگ دەبینی کە هەڵدێن، ئەوەیە دەبینین بە گالیسکەیەک کە پێدەچێت قەل و شتی وای تێدابێ دەیانەوێت هەڵبێن لە کینگز لاندینگ. کەسایەتێک کە زۆر لە مێژ نەمان بینیوە ئۆتۆ هایتاوەر لەو کاتەوەی کە ئێگۆن دەری کرد نەمان بینیوە بۆ شوێ چووە، جا ئێمە پێمان وابوو کە لەوانەیە لە ئەرکەیشتر بێت. من لە پێداچوونەوەی trailer ەکەی پێشتر وام باس کرد کە لەوانەیە ئەو بێت لەلایەن ترارکییەکان کە لەوێ بڵێن هانیان بدات و وایان لێ بکات کە لایەنگری ئەوان بن، بەڵام شتێکی سەرنجڕاکێشتر هەیە کە دەبینین بە پێچەوانەوە ئەو بەند کراوە، جا ئایا لەلایەن کێوە بەند کراوە تا spoil نەبێ هیچ ناڵێم، بەڵام spoil نییە، ئەوەشیان تەنیا بۆچوونە، بۆچوونێک هەیە کە دەکرێت کەسایەتیەک بڵێن کۆنترۆلی بکات و وای لێ بکات کە تا ئاستێک ئاراستەی شەڕەکان بە جۆرێکی جیاواز بگۆڕێت. لە کۆتایەکان شەریکە لە ئەلیسێنت هەروەها ڕنێلیا بە دوو ئاراستەی جیاواز پیشاندات، وەکو ئەوەی کە ئەوانە دوو جەمسەرەکەن کە دەتوانم بڵێم زۆربەی شەڕەکە لەلایەن ئەوانەوە دروست بووە. لە کۆتاییەکەشدا wide shot ێک یاخود وێنەیەکی دووری زۆر جوانی هەردووکیان دەبینین، دەبینین کە ڕنێلیا کەوتۆتە نێوان چەندان بڵێن نووسراوی تایبەتی تارگێریانەکان، بەمەش دەزانین کە ڕنێریا بەستراوەتەوە بە کلتور و تایبەتمەندیەکانی تارگێریانەکان کە چۆن بەپێی هەڵسوکەوت و مامەڵەکانی ئەو ژیانی ئەو کاری تێکردووە و وە لە داهاتووشدا بەو شێوەیە دەگۆڕێ، بە پێچەوانەشەوە ئەلیسێنت دەکەوێتە شوێنێکی تەواو چۆڵ وەک ئەوەی کە خەونەکەی خۆی بێتە دێ تەنیا هەوای ساف هەڵمژێت و و بە تەواوی ئازاد ببێت لە هەموو کۆت و بەربەستەکان. بەڵێ بەڕێزان بەم شێوەیە ئەڵقەکە بە کۆتا دێ. ئەڵقەیەک بوو ناڵێم کۆتاییەکی باش بوو بۆ بڵێن زنجیرەیەکی ئاوا بەهێز. بەگشتی ئەم وەرزە وەرزێکی گوماناوی بوو، وەرزێک بوو خراپ نەبوو بەڵام لەو باشەش نەبوو کە بەڕاستی ئێمە چاوەڕێمان دەکرد، بە تایبەتی لە جیهانی Game of Thrones. دەتوانم بڵێم وەرزێکی مامناوەندی بوو، هەندێک لە ئەڵقەکانی زۆر باش بوون بەڵام هەندێک لە ئەڵقەکانیشی خراپ بوون یاخود لانی کەم بڵێم نامۆ بوون، نادیار بوون. بەداخەوەش کە پێمان ڕاگەیەنرا بوو کە لەوانەیە شەڕیش تریش لەم وەرزە هەبێت، تەنانەت ڕایان کۆندڵ خۆی گوتی کە شەڕ و شتی تر هەن، بەڵام بەداخەوە هیچمان نەدی. بەهەرحاڵ شیکردنەوە بۆ تەواوی زنجیرەکە ناکەم، هەوڵ دەدەم ئەگەر کرا ڤیدیۆیەک بکەم هەم شیکردنەوە بڵێن یاخود پێداچوونەوەیەکی خۆم بۆ تەواوی زنجیرەکە باس لێ بکەم، هەمیش ئەوەی کە لە داهاتوودا چی ڕوودەدات، هەندێک پێشبینی و هەندێک ئەو شتانێک کە لە داهاتوودا وەکو پێشهاتە و شت هەست دەکەن کە لەوانە ڕوو بدەن باسیان لێوە دەکەم. بەگشتی ئەم ئەڵقەیە من خۆم 7.5 لە دەی پێ دەدەم، ئەڵقەیەکی مامناوەندی بوو، خۆزگە بە حەماسەتتر کۆتایی پێ دەهات، یاخود لانی کەم بڵێین هەندێک شتی حەماسیمان دەدی، بەڵام کۆتاییەک بوو کە دەتوانم بڵێم هێشتا وەکو تەواوی زنجیرەکە بنیاتنانێک بوو بۆ ڕووداوەکانی داهاتوو. ئەوەی کە بەپێی کتێبەکە بێت ئەگەر زۆر نەیگۆڕن و تێکی نەدەن لە وەرزی سێیەم و چوارەم شتانی زۆر سەرنجڕاکێش دەبین، هیواداریشم کە وا بێت. لانی کەم تا وای لێ بێت ئەو سارد و سڕیەی کە لە وەرزی دووەم بینیمان تا ئاستێک وەک بڵێن لە بیرمان بچێ، بەڵام بۆ ئەمە پێویستە تاکو دوو ساڵ چاوەڕێ بکەین تاکو وەرزی نوێ دێت. تا ئەو کات زنجیرەی ترمان هەن، چ زنجیرەی The Rings of Power کە هەوڵ دەدەم هاوشێوەی ئەوە پێداچوونەوە و شیکردنەوە ئەوانەی بۆ بکەم، هەمیش لە جیهانی بڵێن House of Dragon و Game of Thrones و ئەوانەش زنجیرەی سوارچاکی حەفت شانشینەکە دێت کە قەرارە لە ساڵی داهاتوودا بڵاوبکرێتەوە، ئەویش شتێکی سەرنجڕاکێش دەبێت. بەڵێ بەڕێزان ئەمە شیکردنەوەم بوو بۆ ئەڵقەی هەشتەم و کۆتایی زنجیرەی House of Dragon و شیکردنەوەکانی تریش هەموویان لە یوتیوب بەردەستن، دەتوانن بچن سەیری بکەن. سوپاس.